سامانی وڵات دێز دێز دەسەڵات ئارەگەی شابڵاومان کردو و ئیشارەتمان پێایە کە هەموو چیری تۆژ و شەریحەکان ئەگرێتەوە تایبەت نییە بە مامۆسایان کە دەسەڵاتێکی تۆتالیتار و ئۆتۆکرات و دەسەڵاتێکی تەواو ستەمکار و زاڵمە بەم شێوازە بڕوخێندرێت. لە ڕاستیە ئێمە ئەمە یەکەم کۆبوونەوە و دوا کۆبوونەوەمان نابێ لەم جۆرە گردبوونەوە و کۆبوونەوەانە ئێمە ئەمانەوێ پەیامی ناڕەزایی بگەینە حکوومەتی هەرێمی کوردستان و چیتر وەکو مامۆسایان و فەرمانبەران ئێمە ئەمە قبول ناکەین موچە وەرزانە بدرێت چکە ئێمە بەڕاستی مرۆڤین چۆن ئەرکمانەیە ئا بۆ جۆرەش مافمانەیە لەبەرەوە ئێمە ئەمڕۆ تەنها مەبەستمان ئەو پەیامی خۆمان بگەێنین کە ئێمە لە ڕاستی ئێمە ناڕازین ئیتر بەسە ڕاستەکە ئێمە چەند ساڵ ئەوە بۆ نزیکەی 3-4 ساڵ ئێمە گرتبوونەوە کۆبوونەوەی ناڕەزایی دەکەین و پێویستە هەموو نەک تەنها فەرمانبەران و مامۆسایان پێویستە سەرجەم چین و توێژەکانی کۆمەڵگا هەڵسن بەڕاستی هەمومان ناڕەزایی دەربڕین هەمومان دەستکەین بەدەستیەکە هەمومان تێبگەین بزانین کێشە و مەشاکلەکانی ئەم وڵاتە چین بە هەمومان یعنی بە دەستە جەمعی سەرجەم چین و توێژەکان ئەگینا لە ڕاستیە ئەوەی کە ئێمەی بێئەمەل و بێئومێد کردووە تەنها گردبوونەوە و ناڕەزایەتی چینێک و دووچین بۆ کێشە و مەشاکلەکان کێشە گەورەکانمان حەل نابن. وەکو فەرمانبەرێک بۆ ڕەتکردنەوەی ئەو سیستەمە یاخود جوانتر بڵین ئەو ستەمەی کە حکوومەت هەرێمی کوردستان بە ناوی لێبڕینی موچەوە لە فەرمانبەران یەکات هاتووین ئەمڕۆ بەشداریەم گردبوونەوەمان کردووە لێرە ئێمە سەرجەم ئەو ستەمانەی تریشکە لە ماوەی 29 ساڵی ڕابردووە حکوومەت هەرێمی کوردستان لە هاوڵاتیانی کردووە ڕەتمان کردوێتەوە پێمان وایە حکوومەت هەرێمی کوردستان بەم شێوازە بڕوا بەردەوامە بێت لە ستەمکردن تەنها چارەسەری حکوومەت هەرێمی کوردستان هەڵوەشانەوە و لێک جیابوونەوەیەتی یاخود هەڵوەشانەوەی حکوومەت و پەرلەمان و دەسەڵاتەکانێتی و ڕادەستکردنی ئەم دەسەڵاتەیە بە کەسانێکی شارەزا و لاتوو تاگو بتوانن درێژە بە حکوومەت بدەن و بتوانن ئەو ستەمەی کە لە ماوەی 29 ساڵی ڕابردوو لە فەرمانبەران و موچەخۆران و هاوڵاتیان کراوە نەیەڵن لێرە ئێمە پەیاممان ئەوەیە کە بەردەوامە بین دژی ئەو ستەمانەی کە ئەوان هەیەە هەتا ئەوان ستەمکەن زیاتر هاوڵاتیان تووڕاکەن و زیاتر هاوڵاتیان دێنە سەر جادەوە دڵنیاشانەکەینەوە ڕۆژێکە بێت کە کۆتایی بە دەسەڵاتەکەیان دێت و لە بەردەم دادگایەکی گەلە دادگایەک.